ده سال ئەزموون و ناسا قامگیری و بەرز و نزمی لە پەیوەندیەکانی لەگەڵ وڵاتانی دەوروبەر و تەنانەت لەگەڵ هەرێمی کوردستان لە ئێستادا و دوای پێکهێنانی حکومەتی نوێی عێراق با سەرۆکایەتی حەیدەر عەبادی عێراق لە هەوڵی ئاساییکردنەوەی پەیوەندیە نێوخۆی و ئیقلیمەکانێتی ئەمەش بەڕای چاودێرانی سیاسی و شرۆڤەکاران هەڵگری ئاماژە و دەلالەتی جیاوازە زیاتر ئاماژەکان بۆ ئەوە دەچن کە دەسەڵاتدارانی عێراق گەیشتبنە ئەو بڕوایەی کە ئەستەما چیدی بتوانن بەو پەیوەندیە لاواز و ناسا قامگیرانەوە لەگەڵ وڵاتانی دەوروبەر و ناوچەکەدا هەڵبکات بۆیە بیری لە دووبارە بنیاتنانە و داڕشتنەوەی تۆڕی پەیوەندیە دیبلۆماسیەکانی دەدات پەیوەندیە نێوخۆیی و دەریچەکانی عێراق لە دوای دەستبەکاربوونی و وەرگرتنی پۆستی سەرۆکایەتی حکوومەت حەیدەر عەبادی پێدەچێت وەکو لە کارنامەی حکوومەتەکەیدا ڕایگەیاندبوو هەوڵی ئاساییکردنەوە و باشبوونیان بدات چ لەسەر ئاستی نێوخۆ بە تایبەتیش لەگەڵ هەرێمی کوردستان چ لەسەر ئاستی ئیقلیمیش بە تایبەتی لەگەڵ وڵاتانی دراوسێ سەردانەکانی دکتۆر فواد مەعسووم سەرۆکۆماری عێراق بۆ عەرەبستانی سعودی و هەروەها سەردانەکانی عەبادی بۆ کۆماری ئیسلامی ئێران و شانشینی ئوردن بڕیاریشە ئیبراهیم جەعفەری وەزیری دەرەوە بە نزیکانە سەردانی تورکیا بکات بەشێکن لەو هەوڵانەی کە لە پرسراوانی عێراق دەیدەن بۆ ئاساییکردنەوەی پەیوەندیەکانیان ڕێککەوتنی نێوان هەولێر و بەغدا لەسەر ئاستی نێودەوڵەتی و نێوخۆییش پێشوازێکی گەرمی لێکراوە هەندێک لە چاودێرانی سیاسیش ئەو ڕێککەوتنە بە سەرەتای چارەسەرکردنی ناکۆکی و کێشە و گرفتەکان ناو دەبەن و پێیان وایە ڕێگە خۆشکەر دەبێت بۆ ئاساییکردنەوەی تەنانەت پەیوەندیە دەریچەکانی عێراقیش بۆ پێی کورت فاکتەرێکی گرنگی نێو حکوومەتی عێراق و ڕۆڵی گرنگی لەو بوارەدا هەیە ئاستەنگ و لەمپەرەکانی بەردەم سەرۆکی حکوومەتی عێراق بە شێوەیەکی گشتی لە بەردەم ئاساییکردنەوە یان پتەوکردنی پەیوەندیەکانی سەرەڕای ئەوەی هەندێک لەو پەیوەندیانە پاشخانێکی کۆنیان هەیە هەروەها بەهۆی هەڵە ستراتیژی و کەمەرشکێنەکانی حکوومەتەکانی ڕابردوو قورسایەکی زۆری خستۆتە سەرشانی حەیدەر عەبادی هاوکات قەیرانی ئەمنی و سەربازی و ئابووریش ئەو سێبەرە بەسەنگانن کە عەبادی ناتوانێت هەروە بەسانایی بەسەریاندا باز بدات و خۆیانی لێبشارێتەوە بەتایبەتی ئاساییکردنەوەی پەیوەندیەکانی عێراق لەگەڵ هەر یەکە لە هەرێم و عەرەبستانی سعودی و تورکیا هەرچەندە دوای سەردانەکەی دکتۆر فواد مەعسووم دەسەڵاتدارانی سعودیە ڕایان گەیاند کە باڵوێزخانەی وڵاتەکان لە عێراق دەکەنەوە بەڵام بەڕای شرۆڤەکارانی سیاسەتی دەرەوە کردنەوەی باڵوێزخانە هەرچەندە هەنگاوێکی گرنگە بەڵام بەس نییە بۆ پتەوکردنی پەیوەندیەکان و چارەسەرکردنی ناکۆچی و کێشاوبەشەکانی نێوان دوو وڵات لە کاتێکدا ئەو ناکۆچانە باگراوندی مێژوویان هەبێت پرسیارێک کە خۆی دەسەپێنێت لەو چوارچێوەیەدا ئاخۆ جوڵان بە ئاڕاستەی بەستنی پەیوەندی نوێ و کاراکردن و پتەوکردنی پەیوەندیە کۆنەکان لە ئەجێندای سەرۆکی حکوومەتی عێراق لەسەر چ بنەمایەکی سیاسی و ئایدۆلۆژی بیناکراوە و مەبەست و ئامانجەکانی بەرەو کوێن ئایا عەبادی دەتوانێت پەند لە هەڵەکانی ڕابردوو وەربگرێت و وەکو ئەزموونێکی داڵ تەماشایان بکات یان هەر وەکو سەرکردەکانی حیزبی دەعوە پێناسەکراوە کە لە قەیرانەکاندا پەنا بۆ هەموو تاکتیکێکی کاتی دەبەن و سوود لە کات وەردەگرن و دوازار ئاڕاستە و میتۆدەکانیان بە شێوەیەکی دیکە دەگۆڕن و بەردەوام دەبن لە ستراتیژیە کۆنەکانیان ئایا هەڕەشە و مەترسیەکانی داعش و قەیرانی دارایی و نەوت عەبادی ناچار بە سیاسەتی ئەمری واقع کردووە یان هەر بەڕاستی عەقڵەتی فەرمانڕەوایی و دەسەڵاتداری لانی کەم بەپێی دەستوری عێراق پراکتیزە دەکەن و گەلانی عێراقیش دەتوانن دوای و هەموو مەینەتی و کارەسات و ماڵوێرانیە پشوویەک بدەن و هەناسەیەکی ئاسوودە هەڵبکێشن سلاحەدین دەمرتاش هاوسەرۆکی پارتی دیموکرات